گومانی لێ نەکرێت و لە خوێنیش دەرنەچێت. هەڵمەتێک بۆ بەرەنگاربوونەوەی بەکارهێنانی مادەی هۆشبەر لە کفری ڕاگەیەندرا. دەستپێکی هەڵمەتەکە ئەم کۆنفرانسەیە کە هەڵبژاردەیەک لە توێژەکانی کفری تیایدا بەشدارن. کارەکە بۆ هۆشیارکردنەوەی کۆمەڵگە بەردەوامیشی دەبێت. وەک تێبینیمان کردووە و بینیومانە حاڵەتەکان لە زیادبووندایە، چونکە ئێمە وەکو بەڕێزتان دەزانین هاوسنوورین لەگەڵ ناوچەکانی خوارووی عێراق، بۆ زیاتر بەرەنگاربوونەوەی ئەو حاڵەتانە و هۆشیارکردنەوەی کۆمەڵگا بەتایبەت گەنجان و لاوان کە چینێکی گرنگن و ئەو کەسانەی کە ئالوودەی ئەو مادانە دەبن زۆربەی هەرە زۆریان لە لاوان و لە گەنجانن هەڵمەتێکی بەرەنگاربوونەوەی مادە هۆشبەرەکانمان ڕاگەیاندووە ئەمڕۆ. دادگاکان بەپێی یاسای 111 ی ساڵی 1965 سزای بۆ بەکارهێنەرانی مادە هۆشبەرەکان داناوە، بەڵام بەپێی ڕای دادوەران هێشتا کەموکورتیشی هەیە. مادەی چواردەی ئەو یاسایە هاتووە هەتا سزای لە سێدارەدان، اعدام، ڕۆیشتووە، دەستبەسەراگرتنی ماڵە گواسترا نەگواستراوەکانی ئەو کەسە ڕۆیشتووە، هەموو ئەمانی دەستنیشان کردووە لە یاساکە، بەڵام وەکو وتم ئەمە ڕەنگە جێبەجێش نەکرێ، حوکم بدرێ. یەکێک لە هەرە کێشەکان کە من بە کێشەی ئەزانم ئەوەیە ئەوانەی کە بازرگانی پێوەکەن شمول کرێن بە عەفو عامەوە، ئەمە ئەمە جێی ڕامان تێڕامان و وەستانە، ناکرێ ئەم مادەیەک بەو ترسناکییە دوای هەوڵ و کۆشش و ماندووبوونێکی هەموو لایەنە پەیوەنددارەکان و دەرکەوتنی ترسناکی ئەم جۆرە کەسانە تۆ بێیت شمولی کەی بەمە یاسای لێبوردنی گشتیەوە ئەمە جێی تێبینیە. دەزگای ئاسایش لە هەرێمی کوردستاندا بێ خەم نین لە تەشەنەکردنی ئەم حاڵەتانە، بەڵام گەیاندنی هۆشیاری ڕێگرتن لەم نەخۆشییە کاری فرەلایەنی دەوێت. دەزگای ئاسایش دەزگایەک نییە بۆ کۆتوبەندکردنی خەڵک بەقەد ئەوەی ئەمانەوێ کۆمەڵگایەکی تەندروستمان هەبێ و جیلی گەنجمان کە زەرەرمەندی گەورەن لە ئەم دیاردەیەدا ئێمەش پێمان ناخۆشە کە ڕووبەڕووی زیندان بکرێن ڕووبەڕووی تا با بڵێین عقوبە بکرێنەوە پێمان خۆشە کۆمەڵگایەکی تەندروستمان هەبێت و گەنجەکانمان لە بواری ترا تاقیان سەرف بکەن و نەک ڕووبەڕووی ئالوودە و مادەی هۆشبەر ببنەوە. بێکاری و پشێوی کۆمەڵایەتی و ئەمنی بەشێک لە هۆکارەکانی تەشەنەبوونی ئەم حاڵەتانەن. بەپێی ئامارەکانیش 23% ی بەکارهێنەران بێکارن. گەرمیانیش بەهۆی کراوەیی دەروازەکانیەوە مەترسی تەشەنەکردنی حاڵەتەکانی ئەم دەردەی کۆمەڵگای لێ نەبڕاوە. سامان کەریم کوردسات نیوز، کفری.